چی کردووە؟ زەهریان پێ ئەڕێژن. وا گەنج لەم وڵاتەیا نەما هەمووی ڕۆی. کچەکەی کەژاڵی. ئێستا پێ بڵێن ژیلیا کچەی کەژاڵ. نا تەواو لە کچەکەی کەژاڵ دەرچوە ئێستا شوکر هەمووی کەسێک ناوی من خۆم ئەزانێت ژیلیام پێڵێن. تەواو پێی ناسراوی. ژیلیا و ژالیا و هەموویەوە پێم ئەڵێن. یانی هەموو ئەم ناوانە بۆ بەکاریەت. ژولیا و ژالیا و زۆر جار لێیان تێکەچڵن کەژاڵ خان و. واشی لێ هاتووە. چی بوو ئەو بابەتە چۆن ئەو ناوە لە چیەوە دروست بوو؟ کاتی خۆپیشاندانەکان بوو ئیتر نەخەدەخان ڕێز و سڵاوم هەیە لێرەوە بۆی ئەو کاتە لەوانەیە چیرۆکێکی هەبوو بێت کە ئاوا حەماس گرتبووی من پرسیارم لێ کرد وتم چی بوو بۆچی وا حەماسیت ئیتر ئەو قسانەی کە کردو لە ناوەڕاستی قسەکانیا وتی کچەکەی کەژاڵی ئەو هاوڕێی دایکمە ماوەیەکی زۆر بوو دایکمی نەبینی بوو بەهۆی ئەوەی کە دایکم ئێستا نەخۆشە و لە ماڵەوەیە لە دایرە بە یەکەوە بووبوون ئیتر وەکو شتێک لەو دەقەیە خەیاڵیشی لای دڵیشی لای دایکم بوو بوو کە پێی بە منی وت کچەکەی کەژاڵی. تۆ ئەو ناسی ئەوە ئەناسی؟ بەڵێ بەڵێ جا من دایکم زۆر دەمێکە لە دایرەی کارەبا بووە و ئەو خاتوونەش هەر خنەخەدەخان لەگەڵ دایکما لە یەک ژوورا ئیشیان کردووە و بە مناڵیش زۆر زوو زوو دایکم منی بردووە لەگەڵ خۆیا بۆ دایرە لەگەڵ خۆیا بووم و ئەوانە هەموویان تەقریبەن ئیتراوە منە ناسن و منیش ئەیان ناسم. باشە تۆ لەو دەقەیە ئەڵێی بەڵێ ئێستا بۆ وا جواب ئەیتەوە؟ لەو دەقەیە بۆیە ئەڵێم بەڵێ یعنی ئێستاش بیرەکەمەوە ئەڵێم باشە چۆن باشە لەو دەقەیە بۆچی وتم بەڵێ یعنی بۆ ئەوەی کە ها بەردەوام بێت لە قسەکانی و نەبێت بە ئەوەی کە مناقەشەی بەینی خۆم و خۆی دایکی چۆنە وەزعی چۆنە ئەوە بۆی بێتەوە سەر بابەتەکە. ڕاستەوخۆش بوو. ڕاستەوخۆش بوو بەڵام ئەوەم پێ سەیر بوو چۆن لە کاتی ئەو ڕاستەوخۆی چونکە live ەکە زۆر زۆر بوو ئەو بینەر بینی بوو یەکسەر ئەو تۆزەی هێنابوو بە جیا دایان نابوو چونکە ئەو کاتە وەزعم زۆر خراپ بوو لەبەرئەوەی کە لە بەیانیەوە ئێمە خۆتەزانی دەستکراو بە خۆپشاندان نانی بەیانیمان نەخوارد و نیوەڕۆ ئیتر 4-5 ساڵ بەسەریا ڕۆیشتووە 4 ساڵ بەسەریا ڕۆیشتووە کاتی خوێندکاران بۆ کاتە داوای دەرماڵەیانە کرد ئێوارەکەی تر زۆر زەختم دابەزی شەکرەم دابەزی بوو هەتا پێیان وتم مەچۆرۆ لای سەر سارەکەت لێ مەخڕە ئیتر من هەر گوێم نەیایە هەتا لای ئاشتیەوە بوو ئیتر توانام نەما ڕێک دابەزیم لە سەیارەکەمەوە و لەسەر شۆستەکە دانیشتم کاتێکم زانی بردویانم بۆ خەستەخانەی شار. کاتێک کاردانەوەکانە بینی کە هاوڵاتیان بەو شێوازە پێشوازیان لەو ناو و ناوبانگەی تۆ کرد و بەو شێوەیە دەرکەوتی چ هەستێکی هەیتێ؟ لەسەرێکەوە زۆر زۆر هەستێکی خۆش بوو لەبەرئەوەی کە بە ئێستاشەوە بە ئێستاشەوە کۆن نەبووە هەر کەسێکم هێڵ تۆ کچێکی کەژاڵی ئیتر دەسەکەن بە پێکەنین بەعزێ کاتیش زۆر ناخۆش بوو زۆر زۆر خەفەتم پێ خوارد یعنی لە شوێنێکی زۆر زۆر جدیە بووم یعنی کۆمەڵێک کەس بە تەنزەوانە باسی ئەو مەوزوعەیان کردووە بۆ من زۆر ناخۆش بوو یعنی بەڵام من هەموو کاتێ شانازیم پێوە کردووە بە دایکمەوە. دایکت چی پێ وتی؟ دایکم ئەو کاتە وەڵاهی هەر پێکەنی ئەیوت تەلەفۆنی بۆ کردم نەیەزانی من لە خەستەخانەم ئەیون غەدا پێی وتوی کچەکەی کەژاڵی و تا بڵاو بۆتەوە منیش نەمەزانی لێی تێ نەئەگەیشتم زۆر جوان یعنی کە ئیتر ئەوە زۆر زۆر تەقیوەتەوانە و لە social media یا بڵاو بۆتەوە تا کاتی کە چوومەوە ماڵەوە مۆبایلەکەم سەیرەکەم هەمووی پڕ بووە لە ڤیدیۆی خۆم ئیتر دایکم وەڵاهی دایمە ئەڵێت ئەڵێت مادام ئێستا ناوی من زیاتر بەناوبانگ بووە ئەبێت پارێزگاری لێ بکەی. هیچ ماشی بۆ نەبڕیوەتەوە؟ بۆ دایکم؟ دایکم دڵی خۆشمی ئەیەمێ نەک مەعاش. دایک چی ئەگەیەنێت لای تۆ؟ دیلان من و تۆ سەرەتای بەرنامە زۆر پێکەنین هەتا تۆزێ جدی بووینەوە نەمەم خەرە گریان بە حوکمی ئەوەی کە دایکم نەخۆشە و لەسەر جێگایە و تەمەنێکی گەنجی هەیە ئێستا ئەزانم کە ئەو ماوەیە کە دایکم نەخۆش و لەسەر جێگایە من چەند یعنی قاچ و دەستم شکاوە پشتم شکاوە. چونکە ئەو زۆر زۆر یارمەتیەیەم دایمە خەمخۆرم بوو دایمە بە ئێستاشەوە دەقە بە دەقە ئاگای لێمە تەلەفۆنم بۆ ئەکا لە کوێی کەی گەڕایتەوە چی هەیە ئێوارە چی مناڵەکان چی ئەخۆن چیتان حازرە یعنی جاران بوایە هەموو شتەکان خۆی کاراسانی بۆ کردم دایکم بەڵام ئێستا کە وەزعی ئاواییە ئەو لەوانە پێویستی بە کەسێک بێ کە پەرداخێ ئاوی باتێ ئەوە زۆر زۆر ناخۆشە بەلای منەوانە کە دایکمە بینم کە بەو شێوەیە ئاوای لێ بەسەر هاتووە خوای گەورە شیفاش لای خوای گەورەیە ئیشەڵا شتێک ببێت بەس شیفا بۆ دایکم. کەس جێگەی دایک ئەگرێتەوە؟ لە لای من هیچ کەسێک هیچ کەسێک چونکە من دایکم باوکیشم تەمەنی درێژ بێ یاخوا زۆرم خۆشەوێ باوکیشم بەڵام باوکم لە 99 لە دەرەوەی وڵات ژیاوە بەڵام دایکم بەخێوی کردوین هیچ کەسێک ناتوانێت جێگای دایک پڕکاتەوە بۆ مناڵەکانی ئێمە هەردوو خوشک بووین. بەیەکەوە دایکم هەم باوکیش بووە و هەم دایکیش بووە بۆمان بەڵام قەت دایکم کەس نییە جێگای پڕکاتەوە. کاتێک ئەو بینێ لەسەر شاشە چی پێ ئەڵێ؟ دایمە خەمی ئەوەیەتی شتێک نەکەم کە کۆمێنتێکی ناشرینم بۆ بێت. دایمە خەمی ئەوەیەتی یانی بڕواکەی تەنانەت سناپی داناوە. بۆ ئەوەی کە بەس سەیری من بکا بزانێت چیەکەم چی ناکەم ئەچم بۆ کوێ ناچم بۆ کوێ زۆر زۆر یانی دایکم دایمە هەر لە مناڵیەوە بڕوا بکە دیلان مناڵیش یانی نەیهێشتووە هیچ هاوڕێیەکم هەبێت دایمە وا گەورەی کردین کە دایمە لە ژێر سەیتەرەی خۆیا بین. چی بە دایکت ئەڵێی؟ یاخوا تەمەن درێژ بێت بۆ من و مناڵەکانم خوای گەورە بیهێڵێت زۆر زۆرم خۆشەوێ خوای گەورە شیفای بات ئیشەڵا. دایکێکی نمونەیی بوو بۆت؟ ئەرە تەبعەن تەبعەن ئەرەوەڵا دایکم هەر لە گەنجیەوە دانیشت ئێمەی بەخێو کردووە شوێنی دایک و باوکی بۆ ئێمە گرتووەتەوە. بەڵام بەو گەنجیە شەوانە دیلان موعجیبی دایکمم ئەزانی بۆ موعجیبی دایکمم کاتێک کە بێتاقەتە بم ئەڵێ بۆ ئەوەن هەستم پێ ئەکا ئەڵێ بۆ بێتاقەتی ئەڵێم بەخوا دایکە هیچ نییە ئەڵێ با هەر ئەبێ پێم بڵێی چیە ئەڵێم دایکە بەخوا بێتاقەتی تۆم ئەڵێ ڕۆڵە بۆ بێتاقەتی منی ئەو هەموو خەڵکە ئەبینی لە غەزە نان نییە بیخۆن شوێن نییە دانیشن تیایا تۆ بۆچی خەفەت ئەخۆی لەمن خۆ من ئەوەتا لەسەر جێگام بەس نییە نوێژەکەم بەس نییە هەڵەسم ئەتوانم دەست نوێژ بگرم و بێمەوە سەر جێگاکەم یعنی ئەم قسانە ئەکا دایکم من ئەڵێم باشە خوایە گیان دایکم بەو هەموو بارگرانی کە لەسەر شانیەتی ئێشتا ئەوەنە شوکرانە بژێری تۆیە ئەوەنە سوپاسگوزاری تۆ ئێشتا خەیاڵی لای مناڵ و ئەو ژن و پیاوانەی کە لە غەزە وایان لێ هاتووە ئەڵێ دایمە ئەڵێ ئەڵێ بەس نییە لێرە ئەتوانیت نانێکی ئیسراحەت بخۆی ڕۆڵە بەس نییە لەشت ساغە ئەڵێم دایکە وەڵای بێتاقەتی تۆم کە یعنی هیچ بێتاقەت هیچ شتێ بێتاقەتم ناکە بەس بێتاقەتی تۆم ئەڵێ نا قەت بێتاقەت مەبە. چاو پڕ بوو لە ئاو. لەبەرئەوەی کە دایکم موالیدی حەفتایە ئەو خوای گەورە ئەو بارە قورسەشی بەسەرا هێناوە ئێشتا ئەو نەسیحەتی من ئەکات و ئێشتا ئەو دڵنەوایی من ئەیاتەوە دایمە دڵنەوایی من ئەیاتەوە دایمە دایمە ئەڵێت نابێت خەفەت بۆ شتی دنیایی بخۆی نابێت خەفەت بخۆی کە لەوەی کە من ئاوم لە تۆ خوا خۆشی ویستم بۆیە وای لێ کردوم هەر کەسێک خوا خۆشی بوێ زیلەی میهرەبانی لێ ئەیات ئەمە تاقیکردنەوەی خوایە. خوا بۆ بێڵێ. زۆر سپاس. با بێینەوە سەر ئیش، گرفتی بۆ دروست کردووی ئەم شێوازی کارکردنە پەیامنێری وای کردووە کە لە ماڵەوە بۆ بەخێوکردنی مناڵەکانێ گرفتی بۆ دروست ببێ؟ لەخوا بەزیابێ هاوسەرەکەم هاوکارمە هەرچەنە وەکو پێشتریش پێم وتیتم دایکم ئەگەر وا نەبوایە کارئاسانیم زۆر زۆر بۆ ئەکرا بەڵام ئەوەشی کە ئێستا گرفتم بۆ دروست بێت بچووکەکەمە کچە بچووکەکەمە کە تەمەنی شەش ساڵە خۆتەزانی لە تەمەنی پێ ساڵیش و چوار ساڵیشە هەر لەگەڵ خۆما بوو ئەمێنا. بۆ دەرەوە تەنانەت بۆ ئیشەکانیش لەگەڵما بوو بەڵام ئێستا سوپاس بۆ خوا لە مەکتەب ئەمساڵ لە مەکتەب بوو تۆزێ باشتر بوو. مناڵەکە بەدەستەوە بووە هاتی بۆ ئیشکردن و لە لێدوانەکانیشا لە پشتەوە بوو. وەستا لە پشتمەوە زۆر جاریش لێی تێکەیام ئیتر ئاوا ئیش کردن. ئەیەڵی کەسیان ببن بە پەیامنێر کچەکانت؟ بۆ نا یەعنی قەیچێکە با ئەو حەزەی کە خۆیان هەیانە بن بە هەر شتێک بەڵام قەت نەیانوتوە ئەبین بە پەیامنێر کچە گەورەکەم هەر ئەڵێ بم بە دکتۆرە و بچوکەکەش دەمێک ئەڵێ منیش کە ئەو ئەڵێ بم بە دکتۆرە ئەویش ئەڵێ منیش دەمێک ئەڵێ بم بە مامۆستا. تا ئێستا کاتێک هەبووە کە زۆر زۆر ترساوی لە کاتی ئیشە؟ ئەو کاتەی مامۆستاکان چوون ویستیان بچن بۆ هەولێر خۆپیشاندانیان کرد لە بازگەی دێگەڵە کاتێک کە غازمان بەسەرا کرا ئەو کاتە زۆر هەستم بە ترس کرد. چی بوو ترسەکەت لە چیەوە؟ لە چاوتروکانێ کەس لە چواردەورمان نەما هەمووی دووکەڵ بوو. ئەوە زۆر ناخۆش بوو. شایەتمان هێنا؟ ئەمن دایمە شایەتمانێنم کاتێکە پێشەوەی بشخەوم هەموو شوێ شایەتمانێنم. مناڵەکانیشم فێر کردووە. حسابی ئەوە کرد کە بڵێیت تیاچووم؟ لەو کاتەیە بێ هەموو حساباتێ بکەیت. ناوبانگ چی پێ بەخشی و چی لێ سەنیتەوە؟ هیچی لێ نەسەنوومەتەوانێ بەخوا لەبەرئەوەی شوێنێکی هەنێک کەس هەیە ئەڵێ ئازادی لێ سەنووەتەوە من شوێنێکی وام نەبووە یانی بڕۆم کە ئازادیم لێ بسەنێ زۆر ئاسایی هەر وەکو خەڵک ئێستاش هەر وەکو جارانم یانی زۆر کات هەبووە بە جلی ماڵەوە چوومەتە دوکانێکەوە شتێکم کڕی زۆر ئاساییە یانی بۆچی ئازادی لێ بسەنێتەوانێ لە کاتێکا کە تۆ بەناوبانگ بووی ئیتر ئەبێت بە جلێکی ڕەسمیەوە بچیتە دەرەوەی ماڵەکەت. نا هیچ شتێکی لێ نەسەنومەتەوانێ و ئەوەشی کە پێی بەخشیم خۆشەویستی خەڵکە و خەڵکیشم یانی هەوادارەکانیشم زۆر زۆر خۆشەوێ. یانی زۆر زۆر وا ئەزانم کەسی خۆمن بڕوا بکە دیلان نازانم مەوزوعێک هەبوو جا من لە ئەگەر بزانیت لە سناپیشا ئەکتیڤم هەر ئەوەنە وتم من دوو خوشکین برامان نییە یانی ماشەڵا و هەموو کۆمێنتە جوانە هاتبوو و هەموو نامە ئەیان وت کە ئەی ئێمە برای تۆین خەفەت نەخۆی کە بەوەی برات نییە ئێمە برای تۆین. لە کاتی ڕاستەوخۆکانا تا ئێستا ناخۆشترین مەوقیف چی بووە کە تووشت بووە؟ وەڵا زۆر مەوقیفی ناخۆش ڕووبەڕووی بووەتەوانێ دایمە لە کۆمێنتیشا جاران بۆیان ئەنووسیم پەیامنێرە نەگبەتەکە. ئێ باشە تۆ خۆ نەگبەتی یا خۆ پەنەکایی؟ نەوەڵا خۆم پەنەکە نایەم دیلان جاری وا بۆ وتومە مامە گیان باشیت وتێتی نەوەڵا باش نیم جا بە تۆ چی ئیتر ئەمە تاوانی من چییە؟ یان زۆر کات هەبووە لە کاتی ڕاستە خۆیان هێرشیان کردوەتە سەرم یعنی بە قسە گوێم پێ نەیاوە گوێم پێ نەیاوە بەڵام دواییش داوای لێبوردنیان کردووە. بەخوا جا سەیرەکەم نەگبەتی لەم حاڵەیا بەسەر پەیامنێری ترا کەمیە ئەو شتانە. ئا ئەرەوەڵا زۆر کەمیەت بەڵام ئیتر من بە حوکمی ئەوەی هەم ناسراوم هەم بەوەی کە زۆر لە ئیشکردنا عەجولم لەوانەیە بەهۆی ئەوە بێت جا ڤیدیۆیەک ئێستەش هەر لێ دەدرێتەوانێ دیلان ئەڵێم مامە گیان دوکانەکەت بە چی سوتاوە بە ئاگر سووتانی من مەبەستم ئەوە نییە دوکانەکەی بە ئەنقەست سووتێنرابوو بە ئەنقەست سووتێنرابوو من مەبەستم ئەوە بوو یعنی بە چی سووتاندویانە بە چی سووتاوەی بە ئاگر سووتانی. ئەو زۆر زۆر بڵاو بۆیەوە. ئەوە هەیە کە بەس زۆر جار بابەتەکە ئەزانی چییە بەڵام ئەمانەیە کەسی شایەت حاڵەکە خۆی باسی کە خۆشخاوەنی بابەتەکە باسی کات. ئەوە خۆ هەر هێرش نەبوو بەڵام مەبەستم چییە یعنی زۆر مەوقیفەیە کە تێکەوی لەو بە چی سووتە؟ بە ئاگر سووتە. ئەوەی کە باسێ کرد کە وەکو هێرشکردنە سەر و ئەم بابەتانە تا ئێستا هیچ داوایەکی یاسایی تۆمار کردووە؟ نا. نەم کردوە نەوەڵا. ئەی داوای یاسایی و لەسەر تۆمار کراوە؟ بەڵێ بە کەفالەت بەربووم. ئەی سجنیشە بینیوە؟ نا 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 نەکراومەتە سجنەوانە نا هەر ئەو دەقەیە کە چوومەتە لای حاکم بە کەفالەت بەربووم نا سجنم نەبینیوە نەوەڵا نەشکور. تا ئێستا چەند داوەو لەسەر بووە؟ سیانە. قورس بوون؟ وەڵا هیتر لەم مانگی حەوتەیە مەحکەمەیەکم هەیە. خوا بۆ ئاساکە دەستەکانە خۆش بێ سپاس بۆ کاتەکەو. زۆر سپاس.